هەر کەسێک حەزەکا لە وڵاتی چین بخوێنێ یاخود ئارەزووی ئەوەی هەیە کە بێ لەم وڵاتە دەستکا بخوێندن، لێرە کۆمەڵێ پرۆگرام هەیە لە وڵاتی چین. خوێندنی درێژخایەن هەیە لەگەڵ خوێندنی کورتخایەن. خوێندنی درێژخایەن ئەوە گرێتەوە کە بەکالوریۆس واتە 4 ساڵ خوێندن و ماستەر هەنێ جار یەک ساڵ کە زۆر بە کەمی هەیە و تا 3 ساڵ درێژە بێتەوە خوێندنەکە، و لەگەڵ یا دکتۆرا هەیە کە ماوەکەی 3 بۆ 5 ساڵە. ئەمە خوێندنی درێژخایەنی پێڵن. و خوێندنی کورتخایەن لە وڵاتی چین هەیە کە ئەمەشیان کۆرسی زمانی چینیە گرێتەوە، کە ئەمانە بە تەفاسیل باسییان ئەکەین. کۆرسی زمانی چینیە گرێتەوە لەگەڵ training program، واتە تۆ ئەگەر لێهاتوویەکت هەیە، هەنێ جار زانکۆکان یاخود ڕێکخراوەکان یاخود ئەکرێ کۆمپانیاکانیش، ئەکرێ خەسخانەکان، بۆ نمونە هەر کەسە و لە مەجای خۆیە کۆرسێکە دۆزێتەوە، training program ێکە دۆزێتەوە، کۆرسێکی ڕاهێنان، خولێکی ڕاهێنانە دۆزێتەوە و دێ پەیوەندیەکە بۆ شوێنە و لە ڕێی ئەوانەوە داوەتنامەیەک وەرەگرێ و دواتر سەردانی وڵاتی چینەکە. ئیتر ئەمە پوختەیەک بوو لەسەرەوەی کە پرۆگرامەکان چەند جۆری هەیە. جا بابینە سەر پرۆگرامەکان دانە بەدانە و باسییان بکەین.